دەچینە ئەو شارەی کە بە شاری هونەر و موسیقا ناوبانگی دەرکردووە. هەر کە دەگەێنێ و ئەم شارە بەم پەیکەر و کارە هونەریانەوە دیارە کە لەسەر شەقام و شوێنە گشتیەکان دانراون حەز و خولایەکی زۆریان بۆ هونەر هەیە. خولایەک بوو لە مناڵیەوە هەم بوو و بۆی لێ هاتبوو کە لە زۆربەی ماڵەکاندا هونەرمەندێکیان عەزمێکی لێ دەردەچوو و منیش ویستم خزمەتی شارەکەم و هاوڵاتیانی شارەکەم بکەم. لەم شارەدا بەردەوام نوێگەری و کار و پرۆژەی نوێ لە بواری هونەریدا دەخرێنە ڕۆ. نوێترین کار و بەرهەمیان دروستکردنی پەیکەرێکی هامڵتۆنە. بەڵێ ویشەیشی هەمڵتۆنە. هەمڵتۆن کەسێکی دیاری ناوچەکە و دەڤەرەکەیە کە کۆمەڵە خزمەتی بۆ شارە و بە ڕاندز و بە سروشتی کوردستان و ڕێگای هاتووی کوردستان کردووە و بۆ ئێمەش بە پێویستمان زانی کارێک بۆ بکەن کە شیاوی ئەوە بێ کە لە هەمان ئەو سەرە ڕێگایدا بنێکەوە بە ڕێگای هامڵتۆن بەناوبانگە. قوتابی و خوێندکارانی بەشەکانی هونەر لە پەیمانگای هونەرە جوانەکانی ڕواندۆس بەردەوام سەرقاڵن بە وێنەکێشان و ژەنینی موسیقا و وتنی گۆرانی و شعر و دانانی ئاواز و خوێندنەوەی سرود و گۆرانی و سۆڵفێجی میوزیکی و دروستکردنی پەیکەر. ڕۆژانە مامۆستاکان فێری میوزیکن ئەکەن فێری سرود و گۆرانی و یعنی ئیقاع و گۆرانی و یعنی شێوەک لێ بدەین و لە شێوەکارەخێنی بەشی ڕەنگ و پەیکەر و سیمیناروانەیە لە بەشی موزیکیش فێری گۆرانی گوتن و عەزفکردنی ئالەتەکان و ئەوانەیە. لەسەر شەقامە سەرەکیەکانی ئەم شارە بەرهەمگەلێکی هونەری دەبینڕێن لەوانە تۆپی سەردەمی پاشای گەورە و پەیکەری پاشای گەورە و هەروەها پەیکەری ئازادی و پەیکەری حوسنی موکریانی و پەیکەری هامڵتۆن و چەندان بەرهەمی تری هونەری. لە ساڵانی پەنجاکانەوە لەم شارەدا وەک دەگوترێت گرنگیەکی زۆر بە هونەر دراوە. لە ساڵانی هەفتاکانیش چەندین ناوەندی هونەری و گروپی میوزیکی دامەزران لەوانە دروستبوونی کۆمەڵی هونەر و وێژەی کوردی و تیمی موسیقایی پاشایی گەورە. ئەحمەد جێباری دەنگی ئەمریکا، ڕواندز.